بینەرانی ئازیز و خۆشەویست، سڵاوتان لێبێ و ئەم کاتەتان باش. شاد و خۆشحاڵین جارێکی تر لە ڤین پۆدکاست و لە زنجیرەیەکی تازە دێینە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست. ئەم زنجیرەیەمان لە ژێر ناونیشانی لێهاتوویەکانی ژیان لەگەڵ خانی درێژەی ئەبێ. ئەڵبەتە ئازیزان هەریەک لە ئێمە لە گەشتی ژیاناین، ژیانیش پڕە لە هیوا و ئومێد و تێکۆشان کە هەندێک جار یان زۆر جار ناگەین بە هیوا و ئاواتەکانمان. زانایانیش باوەڕیان وایە کە ژیان پێویستی بە کارامەیی و لێهاتوو هەیە بۆ ئەوەی بتوانین بگونجێین، بۆ ئەوەی بتوانین بسازین. بۆیە میوانی ئەم زنجیرەیەم یەکێکە لەو کەسانەی کە هەم شارەزایە هەم بە کردەییش بیرۆکەی جوانی هەیە کە ئەکرێ ئێوەی ئازیز و خۆشەویست ئەگەر هاوڕامان بن و هاوڕێمان بن لەم زنجیرە پۆدکاستە بتوانن ژیانتان بگۆڕن. چۆن پلان دانێم؟ چۆن ژیانم باشتر بکەم؟ چۆن بتوانم کاتەکانم ڕێک بخەم؟ چۆن خۆم بناسم؟ کۆمەڵێک پرسیارە کە ئەکرێ لە ڕێی گفتوگۆوە لەگەڵ میوانەکەم کە میوانەکەشم لای زۆرینەی هەرە زۆرتان ئاشنایە ئەویش جەنابی دکتۆر محێدین محەمەد خانیە. جەنابی دکتۆر بەخێر بێیتەوە بۆ ڤین پۆدکاست. سڵاو مامۆستا گیان، سڵاو بۆ جەنابت بۆ ستاف و ئەندامێکە لە ڤین پۆدکاست ئەم شتە حازر ئەکەن بۆ ئەو بینەر و بیسەرە ئازیزانە کە ئەمان بینن، سڵاو و ڕێز و حورمەتم بۆ ئەوانیش و هیوادارم بتوانین شتێک شایەنی ئەو ئازیزانە بکەین و جێبەجێی کەین. دنیایەک سپاس دکتۆری ئازیز بە ناوی خۆم و تەواوی هاوکارانم لە ڤین پۆدکاستەوە. دکتۆری ئازیز و خۆشەویست، زنجیرە پۆدکاستەکەمان لەسەر کارامەیی و لێهاتوویەکانی ژیانە. ئەکرێ لێوەوە من دەست پێ بکەم مەبەست لە کارامەییەکانی ژیان چییە بۆ ئەوەی بینەر و بیسەری بەڕێزیش لەوە تێبگا کە ئێمە قسە و باس و گفتوگۆکانمان لەسەر چین؟ بەڵێ. تۆ دەستکراوە بە هەر چۆنێ حەزەکەی با گفتوگۆ بکەین. لە ڕاستیا ئێمە بوونەوەرێکین زانیومانە خەریکین ئەژین. لە کات، لە سات، لە تەمەن، لە پلان، لە گرفت، لە خۆشی، لەمانە ئاگادارین. ئەم ئاگاداربوونە زۆر گرنگە چوون ئەو بوونەوەرەکانی تر لەمە نازانن. وەکو مۆبایلێک تۆ کۆکیەکەی لە خەو هەڵبسێنێ لە کاتی خۆیا لە خەو هەڵتەسێنێ وەلێ تۆ نازانی تۆ ئەزانی بۆ هەڵتەسێنێ مۆبایلەکە نازانێ تۆ بۆ هەڵەسێنی. ئەمە کە ئێمە خەریکی ژیانین پێمان زانیوە. کورتی ژیان، درێژی ژیان، گرفتی ژیان، شادی ژیان، هەر ئەم پێزانینە بڕێ کات بێتاقەتمان ئەکات، بڕێ کات خۆشحاڵمان ئەکات، بڕێ کات ئازارمان ئەدات، بڕێ کات ئەمان باتە قۆناخێک و پلان دابنێین بۆ سەرکەوتن، بڕێ کات پلان دابنێین بۆ ژێرنەکەوتن، بۆ نەدۆڕیان، بۆ تیانەچوون، بڕێ کات پلانمان بێت بۆ بەرگریکردن لە خەتەرێک، لە نەخۆشینێک، لە ئەگەرێک. ئەم پلان و ئەم بەرنامە و ئەمانە کە ئێمە وەکو زانین بەوەی کە مرۆڤێکین، ئەژین، گیانلەبەرێکین، گیانمان هەیە، تەمەنمان هەیە، وا لە تەواوبوونا جۆرێ لە خۆیەوە بیرۆکەیەکی داوە ئێمە چۆن بڕۆینە بەرانبەرکێتەکی ئێمە و ئەبینین کەسانێک لەم بەرانبەرکێ سەرکەوتوون، کەسانێکیش سەرنەکەوتوون. جیاوازی سەرکەوتووەکان و جیاوازی سەرنەکەوتووەکان وەختێکانە سرنج تێدەین ئەڕوانین لێهاتوویەلێ کەس لە لای سەرکەوتووەکان نییە لە لای دواکەوتووەکان و وەختێک ئستقرا ئەکەی وەختێ ئەچیتە ناوی و شیکاری بۆ کەی ئەڕوانی ئەم لێهاتووییەلە چتانێک نین نەتوانی فێریان بیت شتانێک نین نەتوانی فێری کەسێکی تریان بکەی و کە زانیمان ئەمانە ئەتوانین فێر بکەین ئەمانە ئەتوانین جێبەجێ بکەین ڕوانیمان ژیان گۆڕیا، جەنابو لە پێشەکیەکا وتو چۆن خۆمان بگونجێنین، ڕوانیمان پێویست ناکا زۆر کات خۆمان بگونجێنین، ئەکرێ جیهان بگونجێنین، ئەوە بوو پێش لە ئەم سەردەمە ئەمانو خۆمان بگونجێنین تەکی جیهانا، لە جیهان تێبگەین چۆن ئەچوە، چۆن ئیشەکا تا خۆمان ڕێکی بکەین. ئێستا وامان پێ هاتووە ئەونە لێهاتووییمان زیاد بووە ژین جیهان چۆن پێ بکەین ئەو تەکی ئێمە ڕێک بێت ئیتر ئێمە تەفسیری جیهان ناکەین خەریکی تەغیری جیهانین و ئەمە بە لێهاتوویی ئەکرێت کە ئەم لێهاتووییەلە تۆ ببینە لە جیهانی. ئەلکترۆنیا، لە جیهانی عیلما، لە جیهانی زانستا ڕۆژ بە ڕۆژ نوێکاری و ڕفاهیاتی تازە و لێهاتوویی تازە، بەڵام وەختی ئەچواتە سەر مرۆڤەکە خۆی پرسیارێکە ئەی ئەم مرۆڤە بۆچی لە جیهانی پەروەردەی خۆیا، لە جیهانی ژیانی خۆیا لێهاتووییەکان کۆنەکاتەوە؟ بۆچی گۆڕانکارییەک لە کەسایەتی خۆیا، لە دەسەڵاتی خۆیا لەوانە دروست نەکات؟ بۆیە بەڵێ لێهاتوویەکان ڕاستن و لێهاتوویەکان ئەو شتانەن ئێمە لەم ژیانە سەختە، سەقەتە، ناهەموارە وەختێ ڕووبەڕوویان ئەبینەوە سەرمان ئەخەن، ئاسانی ئەکەن، هێوەری ئەکەنەوە، تەندروستی زیاد ئەکەن، گەشەی ڕۆح، گەشەی گیان، گەشەی زانست ئاسان ئەکەن و مرۆڤ ڕۆژ بە ڕۆژ هەست بە سەرکەوتن ئەکات. ئەگەر بێژم بە کورتی بێژم لێهاتوویەکان کامانەن؟ لێهاتوویەکان ئەو زانست و لێزانی و بەکارهێنانی زانینەسە کە وردە وردە کۆمان کردو، دەستەبەندیمان کرد، پاڵافتەمان کرد، وامان پێکرد بتوانین فێری بین و فێری کەسی تری بکەین تا وەختێ ڕووبەڕووی گرفت دەبێتۆ، پلان دائەنات، ژیانی تەنزیم ئەکات، ئەخوێنێت، ڕێ ئەکات، پەیوەندی ئەگرێت، نەخۆش ئەکەوێت، ئامانجی سەرەکی ئەوە بێت من سەر ئەکەوم و هیوادار بێت و ئومێدی بێت کە ئەم سەرکەوتنەی دەست ئەکەوێت. دەست و دەمت خۆش بێت دکتۆر هەواڵە خۆشەکە ئەوەیە کە هەموو ئینسانێک هەموو تاکێک ئەتوانێ فێری ببێ بەشێک لەوەی کە لە قسەکان تا هاو یان زۆر جار ئێمە ئەیبیسین خەڵکانێک هەیە وەکو زانین ڕەنگە بزانن یعنی لێهاتوویەکانی ژیان چین. پەیوەندییەک هەیە لە نێوان زانین کە شتێک بزانی و لێزانینی بەکارهێنانی ئەو زانینە یان ئەمە زانین و لێزانین چۆن گرێدەین بەیەکەوە؟ زووتر باسێکمان کرد وتمانە درۆزن و درۆزان جیاوازن. بەڵێ. لەم بابەتە باس نەکریا من ناچمەوە سەریەوە وەلێ با بزانین زانا و لێزانیش جیاوازن. ئەگەر بێژین لێهاتوویی چیە؟ لێهاتوویی بناغەکەی لە بنا بچیتیەی زانینە. ئەبێ شتێک بزانی کە شتەکە ڕەنگە پێشینان حازریان کردبێ، مامۆستایەک حازری کردێ وەکوو تیئۆری بیخاتە بەر دەستی تۆ. وەکوو ناو وەکوو ناو مەسەلەن بیبیستێ بەڵێ. ئەمە ئەمە زانینە. بەڵێ. و وەختێ بتوانی ئەو زانینە جێبەجێ بکەی ئەوێتە لێهاتوویی. ڕەنگە ئێمە بزانین تۆپە پێ چۆنە، بزانین یاساکانی چۆنە، بزانین مەلەکردن چۆنە، بەڵام وەختێ چوویتە ساحەکەوە و توانی نەخنکێی، وەختێ چوویتە ساحەکەوە و توانی گۆڵێک بکەی یان نێڵی گوڵێکت تێ بکرێت، تۆ ئەبی بە لێهاتوو. ئەم لێهاتوویە پراکتیکە. با ئەمەیش لێرە ڕۆشن بکەینەوە، ئێمە ئەم پۆدکاستە کە خەریکین ئەیکەین، خەریکین بەس دەستنیشان و ناونیشانی لێهاتوویەکان ئەکەین کە ئەبێت دواتر بە پراکتیک ئێمە ئەمانە جێبەجێ بکەین. یانی ڕەنگە هەر بچێتە بەشێک لە زانینەکەوە کە باسەکەین. بەڵێ ئێستا ئێمە خەریکین بەشی نەزەریەکەی باسەکەین، بەشی عەمەلیەکەی لەو دوا باسەکرێت و لەولا جێبەجێکرێت. خۆ زۆر کەسێک خۆی ئەوەندە زیرەکە بێ ئەوە ئەم بەشە ببیسێت یا پێی بکرێت، خۆی گەیشتووە پێی، بووە بە زانا و خەریکە وەکوو لێزانیش جێبەجێ لە ژیانیا ڕەنگی داوەتەوە. باوک و دایکی ئێمە خۆ کەس کۆڕ و سمینار و ورکشۆپی بۆ نەکردن. ڕاستە. لێهاتووییەکانی کشتوکاڵ، لێهاتووییەکانی خێزان، لێهاتووییەکانی پەروەردەی مەڕ و ماڵاتیان، پەروەردەی مناڵەکانیان، پەروەردەی خۆیان پێی گەیشتن. وەلێ خۆ بێگومان ئەگەر مامۆستا بێت و کەسەکە تەلەبەیە و شاگردی بکات، ئەوەی ئەو کەسە خۆی پێی ئەگا و تێی ئەپەڕێنێ بە ساڵێک، جیاوازترە. ڕەنگە بە دە ڕۆژ، بە پانزە ڕۆژ تێی بپەڕێنێت. بۆیە بەڵێ لێهاتووییەکان ئەتوانین بێژین بناغەیان زانینە، ئەم زانینە بە خوێندنەوە، بە گوێگرتن، بە تماشاکردن، بە لە ئولگۆیەک سرنج بدەیت و لێهاتووییەکانی ئەو لە خۆتا تەتبیق بکەی دەست ئەکەوێ، وەلێ لە ڕاستیا دوو بەشە یانی وەختی ئێژن life skill یا ئێژن لێهاتوویی ژیان دوو بەشە بەشێکی زانینی چتەکەس و بەشێکی جێبەجێ کردنی چتەکەس ئەگەر زانیت و جێبەجێ کرد ئەویتە خاوەنی لێهاتوویی یانی زانای ئەبی بە لێزان. بەڵێ دکتۆر ئەڵبەتە هەر بۆ بەشێک لە ئەوەی زانینی کارامەیەکانی ژیان یان لێهاتوویەکانی ژیان و بتوانین بەو لێهاتوویەی کە جەنابت فەرمووت بۆ ئەوەیە هەڵسوکەوتێک بگۆڕین یان گۆڕانکارییەک بەدی بێنین. زۆر جار لەو بەشە زانینەی دکتۆر کە خەڵکێک ئەیزانێ یان ئەیخوێنێ لە هەوڵدان لە پراکتیکەکردنی تووشی بەعزێک شتە بێ یانی وازەیەنێ ناگاتە کۆتا ناگاتە ئەوەی کە چاوەڕێ ئەکا لەو زانینە و بەو لێهاتنە. کێشەکە لە توانای کەسەکەیە یا لە ئەو کارامەییەیە کە ئەم ئەیەوێ؟ بێگومان ئێمە چاوەڕوان ناکەین ئینسان بگاتە هەموو شتێک، بەڵام نابێ لە هەموو شتێکیش واز بێنێ. وەختێکانە کەسێک بەرەو ئامانجێک ئەچوە پێی ناگات، ڕەنگە multifactorial بێت، یەک ئامانجەکە ڕێکی توانای ئەم نەبێ یا توانای ئەم بتوانێ بگاتەو ئامانجە هەوڵی بە ئەندازەی توانای نەبێت، هەوڵەکەی کەم بێت، یا چاودێرێکی نەبێت، پلانێکی نەبێت، نەخشەیەکی نەبێت، یا کات بەش نەکات، دەیان شت ڕووی تێکات، بۆیە وەختێکانە باسی life skill ەکان ئەکەن، خۆی هەرێژن life skill ە سەرەکیەکان دەدانن. کە ئەم دەدانە ئەو شتە پڕەکاتەوە، وەختێ کەسەکە ورەی دابەزێ توانای وا پێ ئەیش توانێ هەوڵ بدا ورەی دابەزیوە، ورەی لە کوێ دابەزێ؟ وەختێکانە نازانێ حەماس و هەیەجانی خۆی ڕێک بخات، یا وەختێکانە ورەیی هەیە و توانایی هەیە و لێزانی چیە نەیزانیە کات ڕێک بخات، نەیتوانێ کاتەکان تەتبیق بکات. دکتۆر ئەوەی کە باست کرد تۆ ئەڵێی 10 life skill ی سەرەکیمان هەیە، ئەکرێ ئەگەر لە قسەکانتا ئاماژەیەک بەو دەیشە بدەی خۆ بۆ ئەوەی گوێگرانی بەڕێز بینەرانی بەڕێز. ئەگەر ئیجازە بدەی لە ئەخیرەوە باسی بکەم بەسەر چاو. ئیسا بچینە ناویەوە ڕەنگە نەیەڵێ شتەکانمان بکەین. ئەگەر ئێستا گەرەکمێ بە ئاسان ئەو دەدانە ناو ببەم مێژم بەشەر جارێ وێنایەکی بۆ ئەکەم ناوی نابەم. بەشەر لەم ژیانە سەقەتە سەختە یا لە ژیانێکی ڕەحەت و خۆش و کامەرانە بە هەر شێوەیەک بچوات ڕووبەڕووی ئەرزشەکان ئەبێتەوە، ڕووبەڕووی بەهاکان ئەبێتەوە، ڕووبەڕووی سەختییەکان ئەبێتەوە، ڕووبەڕووی قەلەقی و ئسترس ئەبێتەوە، بڕێ کات ئەسڵەن ئازار و ئاسیب و سەدمەی پێ گێت، جێگەیەکی ئەشکێت، جێگەیەکی ئەبڕێت، سەیارەکەی ئەشکێت، بڕێ کات لە دەستدانی تووش دێت، وەکوو مردنی کەسەکانی، لە ناوچوونی پارەی، ئەمانە هەمووی وەختێ ڕوو ئەکاتە لای کەسەکەوە، کەسەکە بە تەواوی کەسایەتییەوە ئەکەوێتە بەری ئەم سەختییەلە و ئەگەر بێژین life skill ەکان تەواوی کەسایەتی کەسەکە لە کوێا ڕووبەڕوو کەنۆ لە چوار جێگا کە مەشهورە بە 4H کە باسی ئەکرێت یەکێکیان سەری کەسەکەس یەکێکیان دڵی کەسەکەس یەکێکیان دەستی کەسەکەس و یەکێکیان سەلامەتی سەر و دەست و دڵیەسی. جا دکتۆر ئەگەر بەو شێوەیە مادام هاتینە سەر ئەو باسە ئەگەر ئەو یعنی ئەچنە چوار بەشی مرۆڤەوە کە من وا تێگەشتم ئەو چوار بەشەش هەروەکو چوار ئێچەکە ئەگەر لەسەرەوە دەست پێ بکەن یعنی بەشێک ڕوونکردنەوەی زیاترمان بیتێ سپاس دەکەم. ئێمە با وەکو علم قسە نەکەین وەکو شتێکی هاوماڵی و کردەی و قسە بکەین. ئێمە ئەزانین لە علما سەر مێشکی واتیا و مێشک جێگەی هەم حەماسە هەم هەیەجانە هەم عەتفە هەم ئەقڵە هەم ئیستدلالە وەلێ ئیتر وا لە شەرقا بووەسە باو ێژن دڵ جێی عەتف و حەماس و ئەوانەیە و سەر جێگەی فکر و بیر و باوەڕە بۆیە من هەر ئەم بەشە عامیانەمە لێ وەربگرە ئەگەر لەسەرەوە دەست پێ بکەین سەری مرۆڤەکە جێگەی فکر کردنەوەس وەختی ڕووبەڕووی شتێکەوێتەوە بێ بیری لێ بکاتەوە بچواتە ناوی حافزەیە و بزانێ زاکیرەیە و بزانێ پێشتر لەم بابەتە چی زانیوە ئەو شتە زانینە پێشینانە ئەتوانێ یارمەتی بکات بێتۆ بێتە یارمەتی ئایا ئەتوانێت بۆ ڕێکخستن پلانێک دابنات جێگەی ئیستدلالە سەری کەسەکە لە ناوی سەریا ئەبێت بیر لەوە بکات و بزانێت مەنابعێکە لە بەردەستیایە جێگەگەلێکە ئەتوانێت داوای یارمەتیان لێ بکات چۆن ڕێکیان بخات تا سەرکەوتنێک دروست بکات بۆی ئەشێ پلانێک دابنات بۆ یەکانە سەر لەرانەغا ڕووبەڕووی سەختیەکەوێتەوە ئەبێ نەیەڵێ کەسەکە بڕوخێ بە زمانی دەروونناسانە بێژمی ئەبێ hardiness ی بێت ئەم سەرە سەرسەخت بێت یانی کۆڵدان نەبێ لە پلانیا شتەکە بخوێنێت و لێی تێبگات داواکاریەکانی بزانێ چیە گرفتەکان بزانێ چیە لێهاتوویەکانی خۆی بزانێ چیە هەمووی ئەمانە لە ناوی خۆیا بیر لێ بکاتەوە و پلانێکی بۆ دابنات و ئەگەر پلانەکەی دانا ئەشێ بیرێکی ڕەخنەگرانەی پێ بێت. ئەشێ بیرێکی داهێنانکارانەی پێ بێت، ڕەخنە بگرێ لە عەیبەکانی، داهێنان بکا بۆ چارەسەرەکانی و ئەگەر ڕەخنەی گرت و داهێنانی کرد ئەبێ جێبەجێی بکات، توانای بڕیاردانی پێ بێت، بتوانێت بڕیار بدات و ئەگەر بڕیاری دا لە بڕیارەکەی خۆی چاودێری بکات، بزانێ ئەتوانێ بیباتە سەر، بزانێ شتێکی تازە فێرەبێت یان نە، یا بگرێ لە یاگرتنی خۆی. یانی خەریکە شتێک فێرە بێت، فێر ببێت لە فێربوونی خۆی. ئەگەر بتوانێ ئەمە بکات لە بەشی سەریا ئەم کەسە لێهاتوویە. ئەوە ئیستا ناوی چوار پێنج دانە لە لێهاتوویەکانم وت. بڕیاردانم وت، پلاندانانم وت، بیرکردنەوەمان. بیری ڕەخنەگرانەم وت، بیری ئەمە لە بەشی سەرا. بەڵێ. و بێگومان سەر کە فکرەکەی دروست کرد خەیاڵێکە، وەکوو خەریتەی ماڵێکە. ئەم خەیاڵە ئەبێ بچواتە جێبەجێکردن. جا ئیتر کاتی ئەوەس. دکتۆر زۆرێک لە شاعیرەکانیش باسی سەرەکەن هەر یانی وەکو پشتگیریەک بۆ قسەکانی بەڕێزت کە سەر مەسەلەن سەرێک بەتاڵ بەڵێ. سەرێ پڕ لە گڕ وەک تەنوور نەبێ، پڕ لە مێشکی ڕوون وەک بلوور نەبێ، لە خۆ پەسەندی تەواو دوور نەبێ، ڕۆژی تەنگانە تەواو سوور نەبێ، لە خوا ئەخوازم کە بە بڕین چێ، تا دوا هەناسەی بە زار و شین چێ، سەرێ سەراسێ نەگرێ بۆ وڵات، هاواری لێکەی نەگاتە فریاد، بە کەس نەبەخشێ پیاوەتی و خەڵات. درێژە شعرەکەی. بەڵێ من مەبەستم ئەوە بوو دکتۆر شعرەکە زۆر جوانە مەبەستم ئەوەیە کە ئەر ئەو قسانەی کە تۆ باسیەکەی ئەوەی کە ئەو مامۆستایش باسیەکە لەوەیە کە ئینسان بە توانایی و کارامەیی و لێهاتووی ئەتوانێ بەو شێوەیە بژی کە ئەو بەڵێ. جا من ئیستا تۆ شعر وت شتێکی خستە بیرم مامۆستا مەحویش شعرێکی هەر لەوێ هاوکاری شعرەکەی مامۆستا قانع کا ئێژێ سەر کە جۆشێکی نەبێ من زرکە تاڵم بۆ چییە؟ دڵ کە هۆشێکی نەبێ من شووشەی بەتاڵم بۆ چییە؟ ئەوە سەرەکەمان باس کرد کە چەند لێهاتوویی تیا بوو با بێینە سەر دڵەکەش باسی دڵ کە ئەو چوار ئەیچە جەناب و لاو مەعلوومە. حەزەکەم تۆ بێژی یەکیان دەستە. یەکێکیان ئەگەر لە سەرەوە بێین سەر و دڵ و دەست و تەندروستی و سەلامەتی ئینسان. تەندروستی و سەلامەت. Head و Hand و Heart و Health. تەواو. کە ئەم چوارە باسەکرێت. ئیستا ئەگەر بە زمانی مامۆستا مەحوی باسی بکەین، مامۆستا مەحوی باسی دڵی کرد. دڵ کە هۆشێکی نەبێ من زرکەتاڵم بۆ چییە؟ دڵی بەشەرەکانیش جێگەی عەتفە، جێگەی موحەبەتە، جێگەی موراقبەتە، جێگەی عاجز بوونە، جێگەی تۆرانە، جێگەی ئاشتۆ بوونە. لەویا زۆر گرنگە ئێمە بتوانین پەیوەندییەکانمان بەهێز کەین. چون ئێمە بە پەیوەندی خۆشەویستیەکەین، پەیوەندی ئەبڕێت دژایەتی دەست پێکەین و لەویانە تۆ هاودڵی ئەکەی، هاودەردی ئەکەی، ئەمانچە لێهاتوویەکانی ژیانن مامۆستا گیان لە بەشی دڵا. هاودڵی یانی تۆ بچیتە ناوی مێشکی کەسەکەوە، لە چاوی ئەوە تماشای ئەم جیهانە بکەی بزانی چی دڵتەنگیەکات، چی دڵخۆشیەکات، چی قەلەقیەکات، چی ئاشتیەکات، تۆ بزانی ئەتوانی ئەوانەی بۆ بکەی یا ئەگەر ناتوانی ئەوانەی بۆ بکەی بزانی ئەو داواکاریەکانی چیە لەبەر ئەو داواکاریانەسە قەلەقە وە ئەگەر لە ڕووی خودناسیەوە باسی بکەین ئەبێ بتوانی دڵی خۆ بخوێنیتۆ دڵخۆشیەکانت چین ناخۆشیەکانت چین بۆچی قەلەقی چی قەلەقت دەکا چی لە قەلەقی دەرت دێرێ بیزانی. یانی دکتۆر ئەوە ئەوەی کە جەنابت باسی ئەکەی ئەگەر یەکێک ئەمانەی زانی ئەکرێ بە لێهاتوویی و کارامەیی مامەڵەیان لەگەڵا بکا؟ بێگومان زانی زانینە ئەگەر گەرەکی وێ بیکا بە لێزانین ئەبێ پراکتیکی. لای لێزانێکا وێ چاو بڕوانێ لێی فێر ببێ یا کەسێکی لێزان وەکوو مامۆستا لەسەر سەری بوەستێ و فێری بکات ئەوە ئیستا لە ئەم جیهانی تازە ئێمە ئەبینین مەکتەبەکان زانکۆکان خودی نەهادە پەروەردەیەکان پلانێکیان دانا بۆ life skill ەکان بچواتە ناوی خوێندنی مناڵەکان و بڕیارداین مناڵێک داوای قەڵەم ڕەنگیەکەکە من بۆی بکڕم با هەر لەو کاتە ئەو قەڵەم ڕەنگیەکە داواکات من پارەکەی پێ بدەم خۆی بیکڕێت کە مەجبور بێ بڕیار بدات ئەگەر بایی 20 هەزار دینارە قەڵەم ڕەنگیەکی تر هەس بایی 5000 دینارە ئەتوانێ پێنجی بدا و پانزەی بمێنێتەوە بەڵام بەردەوام نوکەکەی ئەشکێت. دکتۆر کە باسی مناڵت کرد ببورە تخوا یەعنی کارامەییەکانی ژیان لێهاتوویەکانی ژیان هیچ پەیوەستە بە تەمەن و ڕەگەز و شتێکەوە یان؟ بێگومان پلە بە پلە فێرەکرێت و وا نییە بێژین ئەم لێهاتوویەلی ژیانە کەسەکە ناگا پێی یا ئەگەر دێر دەسی پێ بکەین لە دەسی دەرەچوات وەلێ خۆ ئەگەر لە جێگەی خۆیەوە دەسی پێ بکەین هەر لەو مناڵیەوە دەسی پێ بکەین زۆر باشترە بێت وەختێ ڕووبەڕووی کولتوور و فەرهەنگ و ئەوانە ئەبێتەوە بەڵێ زێد و زمان کاریگەری تیا ئەبێت وەختێکانە لە بەشی مراقیبەی شەخسەکە لە خۆیا بەڵێ ڕەگەز کاریگەری واتیە مراقبەیەکی کچێک ئەبێ لە خۆی بیکا لە ڕووی ژینگەیی وە لە ڕووی جیناتۆ جیاوازە لە بڕێ لە مراقبەکان کە پیاوێک ئەبێ لە خۆی بیکا بۆیە بەڵێ ئەکەوێتە بەری ئەو چتانەوە. وەلێکانە ئەوە زۆر گرنگ نییە، وا نییە بێژین چون کەوتە بەری ئەو شتەوە ئیتر ناتوانین. یا بڵێن تەمەنی تێپەڕی تر ناتوانێتەوە. ئەوە بەشی دڵیش با تۆزێک شتەکە لە دەسم دەرنەچووە قسەکەی مامۆستا مەحوی پڕ کەمەوە. وەختێکانە لە دڵا ئەو شتانە دروست بوو ئیسا ئەچیتە پەیوەندی گرتن، لە پەیوەندی گرتنەکە جیاوازی ڕەگەزی ئیسا ئیشارە پێ کرد ئەبێ وەبەرچاو بکەی. جیاوازی زێد و خاک ئەبێ بەرچاو بکەی بزانی چۆن پەیوەندیەکی تەندروست بگری کەسەکە نەڕوخێنی ئەویش تو نەڕوخێنی بوونی ئەو بوونی تۆ هەردکیان بێت بێ ئەوە کەسێک پەلاماری کەسی تر بدا کە بێهداشتی ڕەوان تەندروستی دەرونی تێک نەچوات کاتێکە ڕووبەڕووی گرفتێکە بینەوە لە خێزانا پیاو ژنەکە کانفلیکتێک، تەعاروزێک، کێشەیەک لە بەینیانا دروست ئەبێت. چۆن بزانن بە گفتوگو کێشەکە لابەن نەک خۆیان لابەن. چۆن بتوانن غەڵەتی کەسەکە غەڵەتەکەی بەرچاو بکەن نەک کەسایەتیەکەی. ئەمانە گشتی ئەکەوێتە ئەم بەشە کە ئەکەوێتە بەشی لێهاتوویەکانی کۆمەڵایەتی. یانی دڵی ئینسانەکە لە لێهاتووی کۆمەڵایەتیا ئەبێ بێڵێ ئائینەکانی تریش قسە بکەن. ئەبێ بێڵە بۆچوونە جیاوازەکانیش بوونیان بێت، ئەبێ کەسی تریش دەنگی بێت، نووسینێ تریش بێتە ئاراوە و ئەگەر تۆ لەم بەشە دڵی لێهاتوو نەکرێت، دڵ فراوان نەبی، ناتوانی ئەمانە فێر ببی و ئەم دڵ فراوانییە ئەبێ فێر بکرێ. من هەر وەکوو نموونەیەکی بەسیت لە بەشی خودئاگاییە کە ئا لەم بەشە کاریگەرە بێ، ئێژی بە کەسەکە بایی چەنێکی؟ ئێژێ دنیام بدەنێ چاوێکم نادەم. ئەی تۆ ئەزانی بەرانبەریش دنیای بدەیتێ چاوێکی نادا. دەی مادامێ ئەو خۆی بە ئەندازەی دنیا گرنگ ئەزانێ و تۆیش خۆت بە ئەندازەی دنیا گرنگ ئەزانی چۆن ئەم دوو دنیا ئەدەی بە یەکا؟ بێڵە ئەو وەک خۆی بێ و بێڵە تۆیش وەک خۆت بی. ئەمە تەحەمولە، موداراس. ئەمە بەشی دڵ. دوو بەشی تر لەو بەشانە ماوە نام کاتمان هەیە قسەی لەسەر ئەکرێت بکەین. دکتۆر باسی لێ بکەین وەڵا بابەتەکە گرنگە چونکە کارامەییەکانی ژیانەوەی جەنابت فەرمووی ئەگەر بەم وردەکاریە نەبێ چونکە ئاسانکاریە بۆ ئەڵقەکانی داهاتوومان سەرمان باس کرد و دڵیشمان باس کرد هاتوینەتە سەر دەست یا تەندروستی. گرنگترین تایبەتمەندی مرۆڤ دەسەکانیەسی دوای مێشکی، چون ئێمە ئەم دەسە کەرەسەی پێ دروست دەکەین، ئەمە دەسێکە پەیوەندی پێکەین، ئێمە دەستمان ببەستە قسەکردنمان لا ئەچوە، دەستمان لابە زۆر گرفتارە بین، هەمووی ئەم سەرکەوتنی مرۆڤە ناوی ناوە لێهاتوویی دەستکاری ژینگەس و کارکردنە لە ژینگە. دەست ئەچواتە خزمەت کردن، ئەچواتە داهێنان، ئەچواتە دروست کردن. ئێمە ئەم بەشە ئەوێتە پێدانەکانمان، بە دەستمان چت ئەدەین بە خەڵک، بە دەستمان بەخشەندەیەکەین، بە دەستمان پەیوەندیەکەین، بە دەستمان لاواندنەکەین. ئایا ئێمە وەکو خەدەماتێکە دەست ئەیکات، تەولید ئەکات، خزمەت ئەکات، ئایا ئەزانین لە ئیش و حرفە و پێشەکەمانا لێهاتووییمان بێت؟ ئایا ئەتوانین ڕێبەری بکەین، لیدەر بین؟ ئایا ئەتوانین شاروەندێکین کە ژیانی شارستانیمان تەکی هاووڵاتیەکانمانا تەبا بێت لە دەراوسێیەتیا، لە هاوکاریا؟ ئێمە با بزانین ژیانی ژیاری بە بێ هاوکاری ناکرێت. یانی یاسا ناتوانێت ژیانی ژیاری ڕێک بخات ئەگەر خەڵک هاوکاری نە چون یاسا ڕەقە هاوکاری نەرمیەکات و هاوکاری بەم دەسانە ئەکرێت کە بێگومان لە سەرۆ فکرەکەی تێ لە دڵ و عەتفەکە ئەکەوێتە پشتی دەستەکە تا جێبەجێی بکات دەست کارکردن دروستەکات کە هاتیتە کۆمەڵگاوە تۆ دوو ئیشەکەی ئیشی تیمی لێهاتوویی گەرەکە ئایا ئەزانی ئیشی تیمی بکەی؟ ئیشی تیمی بەرفراوانی گەرەکە، تەحەمولی گەرەکە، مدارای گەرەکە، ڕێپێدانی گەرەکە، ئاسانکاری گەرەکە و هاوکاتیش بەرپرسیارێتی ئیشی خۆی ئەبێ بگریتە ئەستۆ تا بتوانی ئازادی بۆ خۆت و بۆ بەرانبەرەکە ڕەوا بکەی. بۆیە لێرە ناوەختێکانە لێهاتووییەکانی ژیان تێتە ناوی دەست، بێگومان وەکو وتمان چۆن قۆناخ بە قۆناخە چوە و لە ژێرەوە بچوە بە فکر تێ و لەولا دڵ ئەکەوێتە پشتی ئێستا بوو بە دەست. بڕێک کاریش تۆ بەس بۆ خۆت ئەکەی، بۆ لێهاتوویەکانی خۆت ئەیکەی، بۆ سەرکەوتنی خۆت ئەیکەی. ئەبێ بتوانی هاندەری ناوەکی لە خۆتا دروست بکەی. چون ئێمە وەختێ ژیان ئەکەین بۆ دوو هاندەر ئیش ئەکەین، یا ها لە دەرەوە پارەیەکە دەستمان بکەوێ، یا ها لە ناوە کەسایەتییەکە بینرخێنین. وەکو ئەوەی کە پێشتر جەنابت لەسەری قسە کرد لە گفتوگۆ تایبەتەکانی خۆمانا، وتی life skill ەکان دوو بەشن، یەکیان بەشی نەرم و یەکیان بەشی ڕەقە. بەشی ڕەقەکە ئەم کار و کردن و جێبەجێکردنەسە، بەشە نەرمەکە کەسایەتییەکەس لە ناوە، ئایا ئەتوانی عزەتی نەفس، اعتماد بنفس، خۆناسی و بەهێز کەی تا بتوانی ئیشە ڕەقەکان بە سەر سەختیەوە بەرگەیان بگری. ئەمەیش بەشی دەستمان و ئەگەر ئیجازە بدەی با بچینە سەر تەندروستیەکە. گەر بکرێ من قسەکانەونە ڕێک و جوان و خۆشن حەز ناکەم بیبڕم، باسی تەندروستیەکەش لە خزمەتتا بین دکتۆر گیان. لە بەشی تەندروستیە ئێمە سەر و دڵ و دەست مرۆڤێک دروستەکە، ئەگەر مرۆڤەکە تەندروست نەبێت نەبوونی ئەو مرۆڤە باش هەم بۆ خۆی هەم بۆ خەڵکی تر، بە شەرتێک نەتوانین تەندروستی کەین. ئۆتانازی ئیستا لە بڕێ لە وڵاتەکانا من پشتگری ناکەم کابرا ئەچوو ئەژێ با بمرم ئیتر ئەوەندە شەکەت بووە لە خۆی چی حەزەکا بمرێت. ئێمە حەزەکەین نەگەین بەو ڕادە. بەشی سەلامەت ئێژێ چۆن بتوانین بەرگری بکەین لەوە ئینسانێک لە خۆی یاس بێت. خۆکوژێک کێس کەسێکە لە خۆی یاس بووە سەر و دەست و دڵ و هەمووی کەسایەتی گەرەکێ بڕوخێنێ و لەناوی ببات. لێهاتوویی ژیانی نییە، بەرگە ناگرێت. قورسی ژیان ئەوی دۆڕاندووە، لەناوی ئەبات. ئەگەر گەرەکمانە سەرکەوتنێک دروست بکەین، ئەبێ ئا لێرانە بکەفینە فکری تەندروستی. تەندروستی مرۆڤەکە ها لە عیززەتی نەفسیا. عیززەتی نەفسیش وا لە قیمەتێکە ئەو مرۆڤە بۆ خۆی دایەنات. کە ئەم قیمەتە لە خۆی لە بەشی خودئاگاییا باسی ئەکەین خودناسییە. بڕێکی لە کۆمەڵگا وەرەگرێتەوە. نییە لێزان نەبووە سووک و بێنرخ ڕوانیانە پیا شەکەت بووە لە چاوی خەڵک. بۆیە ئا لێرانە ئەبێ بینرخێنین و کارێ بکات لێهاتوویەکی بێت کە کۆمەڵگایش وەری بگرێت. تەندروستی کە لەم بەشە باسم کرد بەشێکی عزەتی نەفسە، بەشێکی ئیعتماد بە نەفسە، باوەڕ بە لێهاتوویەکانتە، بەشێکی کەسایەتی دەروونی کەسەکەس بۆ کەسایەتی خۆی نرخێک دابنا، بەشێکی چاودێری حەماس و هەیەجانەکانی خۆیەسی، توڕە ئەبێ لە خۆی خۆی ببەخشێت. عاجز ئەبێت لە خۆی خۆی بلاوێنێت، دڵی تەنگەبێت خۆی ئاشت بکاتەوە، توڕە ئەبێت خۆی بەلاڕێیا بووە توڕەیەکەی دەرنەبڕێت و بتوانێت نەزمێ بدا بە خودی خۆی کە ئەم بەشە سەلامەتی بۆ دروستەکاتەوە. کەسێک کە توش بووە چۆن نەزمێ بدا بە خۆی لە توشبوون خەلاس بێت ئەگەر توشی مادە هۆشبەرێک بووە. و بەشێکی تریی بەشی ژیان کردنە، ئەم ئینسانە ئەبێ زندەگی بکات، تەمەن دوانێرێت. مانای بێ زندەگی، چێژی لێ ببا، تامی لێ بوە کە لێرانە ئەشێ شێوەی سالم بناسێ و هەنگاوەکانی ناوی شێوەی سالم بزانێت. ئەبێ بتوانێ ئسترس و قەلەقی کە بەردەوام تێت، حەتا ئسترسە جوانەکانیش، ئێمە یوسترسمانە و دیسترسیشمانە، ئسترسی جوان، ئسترسی ناشیرین، هەردوویان بتوانێ مودیریەت بکات، چون ئسترسە شیرنەکان شەوقزەدەیەکە ئەیکوژێ، ئسترسە ناشیرنەکان دێقمەرگێکە دەیکوژێت، فەرقی نییە. بتوانێ بەرگری لە نەخۆشین بکا و ئەگەر ڕۆژێکیش خوا نەخواستە تووشبوو بێتە دەر تا بتوانێ دکتۆر ئاسایشێک لە ژیانیا دروست بەشی ئەخیری کە باست کرد پێش ئەوەی بچنە سەر ئەگەر جۆرەکانی یان دە life skill ە سەرەکیەکە ئەو بەشە دەروونیەی کە باست کرد ئەگەر ئینسان بتوانێ مدیریەتی هەیەجان و سۆز و ئەوانەی خۆی بکا دەروون و جەستە هەردووکیان پەیوەستن بەیەکەوە یانی بۆ نەخۆشینەکە دەروونێکی سالم ئەتوانێ جەستەیەکی سالم یان بە پێچەوانەوە ئەگەر ئینسان نەیتوانی مدیریەتی بکا ئایا کاریگەری ئەبێ بۆ تەندروستی جەستەی ئینسانەکە؟ ئەمە با بۆ دۆستانێ کە شارەزا و لێزانن لەم بابەتە، من ئیشارەیەک بکەم وا نەزانن بێ خەبەرین لەو شتانە. سەنەویەتی دکارتی کە باسی زهن و جسم ئەکات ئێژێ ئەمە دوانن لەیەک جیان یا ئەبێتە پرسیار لە کوێا جسم ئەبێتە گیان لە کوێا گیان ئەبێتە جسم کاتی نیە من ئەوە ئیسا شی کەمەوە. دەروون و جەستە باس کرد یەژن ئەقڵی سالم وا لە بەنی سالمە ئەمە مانای ئەوە نیە سەدا سەد ڕاستە گەر کەسێک ئەندامێکی نەبوو یا لەشی نەخۆش ئیتر دەروونی بەڵام بەڕاستی ئەم دوانە بەیەکەوە ئیشەکەن و کاریگەریەکی ئەرێنی ئەگەر سەدا سەدیان نەوێت لەسەر یەک سەدا نەوەدیان لەسەر یەکەیە ئەگەر ئێمە جەستەمان ئازار ببینێت مێشکمان بێتاقەت بێت جەستە ماندوو بێت مێشک شەکەتە بێت مێشک ماندوو بێت جەستە بە قەوڵی ناکات و ئەگەر گەرەکمانوێت تەندروستیەکی باش دروستکەین ئەبێ life skill ەکان هەردوو لا بکات یەکێ لە life skill ەکان چاودێری خۆس یەکێک چاودێری دەروونیەکە وەکو ئیسا باشم کرد لە سڵامەتا کەسایەتی عزەتی نەفس لێهاتوویەکانە یەکێکیانیش چاودێری لەشتە تۆ لە لای لەحیم کارێکا بێسە چاوتە نشێتە ئێش شەو مێشکی چ ئیسراحەت ناکات بۆیە پەیوەندیان بە یەکەوە هەیە و life skill ەکان ئاوا وەکو ڕەشکەیەک بیتەنیتۆ، تۆڕێک بیتەنیتۆ گرێکانیان یەکتر تەواوەکا. هیچ چوارخانەیەک لە تۆڕێکا بێ چوار گرێ دروست نابێ. ئەو چوار گرێ هەشت life skill ە وەختێ گرێ ئەدرێن بەیەکۆ. بۆیە ئەگەر ئیجازە بدەی ئیشارەیەکیش بکەینە life skill ەکان. بە دڵنیایەوە دکتۆر من چاوەڕێم ئەو کە پرسیاری سەرەتای بەرنامەکە زۆر جار جەنابتیش باس کرد دە life skill ی سەرەکی هەیە ئەکرێ بە کورتی باسیان بکەین چونکە ئەڵقەکانی داهاتوومان هەر ئەڵقەیەک تەرخانەکەین بۆی بتوانین بە درێژتر باسی لەسەر بکەین. ئازیزان با بزانن life skill ەکان سێ دانەن یانی سێ قۆناخەبڕن. بیدایەتەکان و پایەیەکان ئەوانەی کە ئەبێ هەموو کەسێک بێتی، ناوەندیەکان کە بۆ بڕێک کات پێویستەکا و ئەوانەی کە تایبەتن هەر کەسێک لە ئیش و حرفە و کاری خۆی ئەبێ بێتی. ئێستا ئێمە باسی دەدانەکە ئەکەین هەر کامێ لەو دەدانەیشە وەکو درەختێک دەیان لە قوپۆیە شەجەرەیەک. ڕاست. وەکو شەجەرەنامەی بنەماڵەیەک. ئەگەر باسیان بکەین لە خودئاگاییوە دەست پێ بکەین، خۆناسین، مرۆڤ خۆی بناسێت، ئێمە تەنیا بوونەوەرێکین لە بوونی خۆمان خەبەرمانە و ئەم خەبەرە بووەسە پرسیار بۆمان لە کوێوە هاتم، بۆچی هاتم و بۆ کوێ ئەچم، کە بە دوای شەرحی ئەمە مانای زیندەگی تێتە ناو و ئەم هەموو فەلسەفە لەمەوە دروست بووە و گرنگە بەشەرەکە خۆی بناسێت، چون کەسێک کەرەسەیەک نەناسێ نازانێ بەکاری بێنێ. ئێمە بە داخەوە خۆمان نەناسی هەتا لە ئەدەبیاتی دینیچا هەمانە ئێژێ کەسێک خۆی بناسێ خوای خۆی ئەناسی. بۆیە خۆناسین هەم لە بەشی حەماسیا لە بەشی هەیەجانیا جەستەییا فکریا ئەبێ شی بکرێتەوە و زۆر زۆرە. وە چۆن ئەتوانین دوای خۆناسین بۆ خۆمان شتێک بکەین. دوای خۆناسین مەهارەتەکانی تر مەهارەتی هاودڵی کردنە، من کە خۆمم ناسی بەرانبەرەکەیش کەسێکە ئەبێ ئەویش بناسم، چۆن بتوانم هاودەردی تەکا بکەم، هاودڵی تەکا بکەم، empathy تەکا بکەم، sympathy تەکا بکەم، چۆن بتوانم هاوکاری تەکا بکەم، ئەویش مەهارەتێکی ترە کە ئێمە بەردەوام پێویستە تەکی کەسانی ترا پەیوەندیمان بێ، بۆیە مەهارەتی پەیوەندی گرتن تێتە ناوەوە. پەیوەندی گرتنی کاریگەر، چۆن پەیوەندیەک بگرم ڕوخێنەر نەبێ، بونیادنێر بێ، چۆن پەیوەندیەک بگرم داواکاریەکانم، پێویستیەکانی ژیانمی پێ ڕەواکەم، نەک بێتە شەڕ و ئاژاوەیەک تێم بەر بێت کە توڕەم بکات، بۆیە بەرگری لە توڕەیی یەکێکی تر لە مەهارەتەکانی ژیانە، چۆن بەرگری لە توڕەیی بکەم، چۆن ئسترس و قەلەقیەکانی ژیانم تەتبیق بکەم، من پەلەمە ئەزانم ناگەم تەواوی بکەم. توڕەیی خۆی زۆرە، کاتێک کە لە یەکێک توڕە بم، کاتێک کەسێ لێم توڕە بێ، کاتێ لە خۆم توڕە ئەبم، ئەو کەسەی خۆکوژە لە خۆی توڕەس. وەختێک لە کەسێک توڕە بی ڕەنگە ئەو بکوژی، وەختێکانە توڕەیی نەتوانی مودیریەت بکەی هەمووی ئەو شتە کۆ کردەسۆ ڕەنگە لە ناوی ببەی، بۆیەکانە زۆر گرنگە لەسەر ئەمە هەیەجانەکان کە باسم کرد ئسترس و قەلەقیەکان، ئسترسی مردوو مردن، ئسترسی سەفەر، ئسترسی ئیمتحان، ئسترسی ماڵ جێبەجێ کردن، ئسترسی تەنیایی، ئسترسی بێکەسی، ئسترسی قەرزاری، ئسترسەکان زۆرن چۆن بتوانین ئەمانە چاودێری بکەن. بڕیاردان، ئەبێ من بڕیار بدەم، من چۆن. بتوانم بڕیارێک بدەم چون هەموو بڕیارەکان ئاسان نیەن ئێمە سێ جۆری بڕیارمانە زۆر سەختە دوو بڕیار کە ئەبێ یەکێکیان هەڵبژێری و هەردکیان خۆشن خۆشێکیان هەڵەبژێری ئەوکیانت لە دەست دەرەچێت دوو بڕیاری تاڵ کە هەردکیان تاڵن یەکێکیان ئەبێ بە ڕیش تۆ گرەکتە ئەم نەبێ بە ڕیش تۆ ئەو ئەبێ بە ڕیش تۆ چۆن لە بەینی ئەم دوو بڕیارە هەڵبژاردن باشترینیان هەڵبژێرن. یا بڕیارێکە شیرینێک و تاڵێکە دەست بۆی بۆ شیرینەکە بێ تاڵەکە قبوڵ بکەیت دەست بۆی بۆ تاڵەکە شیرینەکە لە دەست دەرەچووە. بڕیارە ئاساییەکان هەموو کەسێ ئەیزانێ بیدا لەم بڕیارانە چی بکەین بۆ ئەم جێگەلەشە بیری ڕەخنەگرانە بێت بۆ یەکێکی تر لە life skill ەکان بیری ڕەخنەگرانەس چۆن ڕەخنە بگرین ڕوخێنەر نەبین ڕەخنەکان بۆ بنیادناین بێت ئەقڵانیەت چۆن لە بیری ڕەخنەگرانە ئەخرێتە ئیش چۆن ئیستدلال ئەکرێت ئەوانە ئەبێ بزانین و ئەگەر ڕەخنەگر بین چۆن بیری داهێنانەمان بخەینە کار داهێنان و داهێنانکاری یەکێک لە life skill ە سەرەکیەکانە کە دەیان کۆرس و شتی تیا ئەکرێت وە ئوسولی تایبەتی خۆی هەیە چون هەر بە کورتی بێژم تەنیا کەسێکە بێژێ ناکرێت ناتوانێ هیچ بکات ئەنا ئەگەر تۆ باوەڕت بێت ئەو شتەیش ناکرێت هەر شتێکی بۆ کەی بۆیە کانە بیری داهێنانکارانە دنیا بە هەزاران بەرابەر لە بەرچاوی ئینسانەکە ئەکات و ئاوەڵای ئەکات ئیتر نازانم چیم نەوتوە بە پەلەیەژمی. ئەڵبەتە لە ئەڵقەکانی داهاتوە دکتۆر. چارەسەرکردنی کێشەمان هەیە وەکو جەنابت فەرمووت زۆر لق و پۆپ و سەر. حەلی مەسئەلەمان هەیە ئەوە کاک فەریقی ئەفەرموێت با ئازیزان بزانن ئێمە بۆ چارەسەرکردنی کێشەکان سێ شێوەمانە شێوەیەکی دینیمان هەیە ئەوە بۆ هەر ئائینێک بۆ خۆیەتی شێوەیەکی حەماسیمان هەیە کێشەکە حەل نابێ حەماسەکە بێ بتوانین قبوڵ بکەین وە شێوەیەکیش کە توانین مەسئەلەکە هەر حەل کەین خۆی بکەین بە کێشەیەک کە چارەسەر ئەکرێت. دەست و دەمت خۆش بێت دکتۆری ئازیز و خۆشەویست زۆر سپاس بۆ تێکردین بابەتەکە زۆر و کاتەکە کەمە. دەست و دەمت خۆش بێ ئەڵبەتە من دڵنیایی ئەدەم بە گوێگران و بینەرانی ئازیز و خۆشەویست لەگەڵمانا بن هاوڕێمان بن لەم زنجیرە پۆدکاستە بابەتی زۆر زۆر جوان و باشی تایە کە ئەکری ئەگەر پیادەی بکەن هەروەکو لە سەرەتای بەرنامەکە وتم ژیانیان بگۆڕێ بۆیە لە سەر ئزنت ئەم پۆدکاستەش کۆتایی پێدێنین ئەگەر شتێک تەبێ بۆ بینەران و گوێگرانی ئازیز من ماڵئاوای لە بەرنامەکە ئەکەم. سڵاو و ڕێزی دووبارە و سپاسیان ئەکەم کە گوێگرمان بن. با بزانن ئەمە بەم شپرزەییە کە باسمان کرد. بە هەزاران لاپەڕە کتێو لەسەری نووسراوە و ئەکرێت بە وردی بێژیتی بە کاتێکی 40 دەقە ئەم شپرزەییە ئاسایی. دەست و دەمت خۆش بێ دکتۆری ئازیز و خۆشەویست. بینەران و بیسەرانی ئازیز و خۆشەویست، بابەتەکە زۆر لەوە زیاتر هەروەکو جەنابی دکتۆر فەرمووی هەڵەگرێ، بۆیە چاوەڕێمان بن لە پۆدکاستەکانی داهاتووە بابەتی بەپێزترتان پێشکەشەکەین. تا پۆدکاستی داهاتوو دەگەین بە خزمەتتان، ماڵتان ئاوا و خواتان لەگەڵ.